ئەو کاتتان باش قوتابی یانی ئازیز بە هیوای ساخ و سەلامەتی بۆ گشتلایەکتان لە دەرسی ڕێزمانی کوردی ئەو جارەمدا باسی کاری یاریدەر دەکەین. بابزانین کاری یاریدەر چییە؟ تەوان کاری یاریدەدەر دەرێن ئەو کارەیە کە دەبێتە یاریدەدەر بۆ کارە سەرەکیەکە و هەمیشە پێویستە لە ڕستەکەدا کاری سەرەکی هەبێت. یعنی چی؟ یعنی کاری یاریدەدەر ئەو کارەیە کە دەبێتە هاوکارێک یارمەتی دەرێک بۆ کارە سەرەکیەکە لە ڕستەدا و یعنی کاری یاریدەکە لە ڕستەدا هەبێت پێویستە کاری سەرەکی هەبێت لە ڕستەکەدا. هەروەها کاریدەر بەردەوام دەکەوێتە پێش کاری سەرەکی. یعنی چی؟ یعنی تۆ ڕستەیەکمان هەیە لەو ڕستەدا کاری سەرەکیمان هەیە، یعنی ئەو کاری یاریدەدەرە وەکو یاریدەدەرێک دێتە ناو ڕستەکەەوە و دەکەوێتە پێش کاری سەرەکی. کاری یاریدەدەریش بۆ نمونە وەک ئەو وشانەی کە ئاماژ لێرە نووسیتم وەک بوو دەبێت، دەبواە، دەمەوێت، دەمەوێت، دەشێت، دەوێت، دەوێرم، دێم، دەگونجێت، دەتوانین، دەڵێم، خستە، هاتە، دهێتە، هێنایە، ویست، دشین، هەتا دواتر. یعنی کۆمەڵێک کاری یاری دەرمان هەیە کە لێرەدا ئەمە ئاماژەمان پێدایە. طبعاً لۆ نمونە بزانین کە دەرێن لە ڕستە کە دەرێن کاری یاریدەر دەکەوێتە پێش کاری سەرەش لە ڕستەدا و لە هەمان کاریشدا دەرێن لە ڕستەدا پێویستە کاری سەرەکیمان هەبێت. لۆ نمونە ئەو ڕستانە ئێستا دەهینەوە بە نمونە. دەرێن چی؟ لەو ڕستەی دەبێت دەبێت ژینگە بپارێزین، دەبێت ژینگە بپارێزین. لێرەدا دەبێت دەبێتە کاری یاریدەدەر. لۆ کاری سەرەکیمان کامەیە؟ پاراستنەکەیە بپارێزین. کە لێرە دەرێن بپارێزین تەماشا دەکەین کاری یاریدەرەکە لەسەرەتادا هاتیە وا تا لە پێش کارە سەرەکیەکە کە بپارێزینە. یان لە ڕستەی دووەم دەرێن چی؟ دەرێن دەبوو کارەکەی ئەنجام دابا. لێرە کاری سەرەکیمان لە ڕستەکە چییە؟ کامەیە؟ ئەنجام دابا. ئەی کاری یاریدەدەر دەبوو. ئەو جا تەماشا دەکەین کاری یاریدەرەکە لە پێش کاری سەرەکی ڕستەکە هاتیە کە ئەنجام دابا کاری سەرەکیە و دەبوو کاری یاریدەدەرە. لە ڕستەی سێیەم دەمەوێت تێبەکە بکڕم. دەمەوێت لێرەدا دەبێتە کاری یاریدەدەر. لۆ لەبەرەوەی بکڕم کاری سەرەکی ڕستەکەی واتە کاری سەرەکی ڕستەکە چییە؟ بکڕمە. ئەدی کاری یاریدەدەر، کاری یاریدەر دەمەوێت، دەمەوێت کاری یاریدەدەرە. لە ڕستەی چارەمدا دەشێت گیرگرفتەکان چارە بکرێن. لێرەدا کاری سەرەکی ڕستەکەم کامەیە؟ چارەکردنەکەیە. کەواتە دەشێت لێرەدا دەبێتە چی؟ دەبێتە کاری یاریدەدەر. واتە کاری یاریدەدەر لە ڕستەدا دەبێتە یاریدەدەرێک بۆ کاری سەرەکی ڕستەکە و لە هەموو ڕستەیەکیشا پێویستە کاری سەرەکی هەبێت. ئەو جا کاری یاریدەدەرمان دەبێت و لە ڕستەدا دەکەوێتە پێش کاری سەرەکی. لە ڕستەی پێنجەمدا دەرێن چی؟ دەرێن دەوێرم لە ڕووبارەکە بپەڕمەوە. یعنی لێرەدا کاری سەرەکی ڕستەکە چییە؟ پەڕینەوەکەیە. ئەی دەوێرم دەبێتە کاری یاریدەدەر. کەواتە لێرەدا زانیمان کاری یاریدەدەر چییە. یان دەرێن دەڵێم نهێنیەکە بدرچێنم. لە ڕستەی ششەمدا دەڵێن چی؟ دەڵێن دەڵێم نهێنیەکە بدرچێنم. کاری سەرەکی ڕستەکە چییە؟ درکاندنە. ئەی دەڵێم دەبێتە چی؟ دەڵێم دەبێتە کاری یاریدەدەر. لە ڕستەی هەفتەمدا دەبێت زوو ژخە و ڕابم. کەواتە لێرەدا کاری سەرەکی ڕستەکە چییە؟ ڕابمە. دەبێت دەبێتە کاری یاریدەدەر. لە ڕستەی هەشتەمدا پەرتووکی زمان و ئەدەبی کوردی هاتە چاپکردن. پەرتووکی ئەها لێرەدا ئەو ڕستەیە دەرێت چی؟ دەرێت پەرتووکی زمان و ئەدەبی کوردی هاتە چاپکردن. کەواتە لێرەدا چاپکردن کاری دەبێتە کاری سەرەکی ڕستەکە، هاتە دەبێتە کاری یاریدەدەر. ئەها لێرەشدا لەو ڕستەیەشدا تەماشا دەکەین هاتە کە دەبێتە کاری یاریدەر لە پێش کاری سەرەکی ڕستەکە داهاتووە کە چاپکردنە کاری سەرەکی ڕستەکە. کاری سەرەکی ڕستەکە چییە؟ چاپکردن. هاتە دەبێتە کاری یاریدەدەر. کەواتە ئێستا ئێمە زانیمان کاری یاریدەدەر چییە. گوتمان کاری یاریدەدەر ئەو کارەیە کە دەکەوێتە پێش کاری سەرەکی ڕستەکە
و لە هەر ڕستەیەکدا ئەگە کاریای دەرمان هەبوو پێویستە کاری سەرەکی لە ناو ڕستەکەدا هەبێتن و لە هەمان کاتیشا گوتمان کاریایدەر دەکەوێتە پێش کاری سەرەکی لە ناو ڕستەدا ئێستا ڕوونە وەکو لەو ڕستانەش ئاماژەمان پێدا و لە بۆمان ڕووبووە تەوان کاریارگەدەر بەکاردێت لە بۆ چ بەکاردێت کاریدەر کاریارگەدەر زۆر جار بۆ تەواوکردنی واتە ڕستە شێوازی بەکاردێت یعنی چی جاری وایە تۆ ڕستەیەکی شێوازی تێیە واتایەکەی تەواو نادا یان واتایەکەی تارادەیەک لێڵی پێوە دیارە کاریارگەدەر دێ لێن دەر واتایەکە تەواو دەکات لە خاڵی دووەم کاریارگەدەر بەکاردێت بۆچی بۆ گۆڕینی کاری تێنەپەڕ بۆ کاری تێپەڕ تەمان ئەوە لە دەرسەکانی پێشووترا ئاماژەمان پێدایە چۆن کاری تێنەپەڕ دەکەیت بە کاری تێپەڕ جا کاریارگەدەریش بۆ ئەوە بەکاردێت حالەتی شترمان هەیە کە کاریارگەدەر بەکاردێت لە بۆی بۆچی بۆ دروستکردنی بکەر نادیار یانی ئەگەر ڕستەیەکمان بکەر دیار بوو واتە ئەوەی هەستا و بەنجامدانی کارەکە دەرکەوتبوو تۆ دەتوانی بەهۆی کاری یارگەدەرەوە بیکەیە بکەر نادیار واتە مەچۆلی بکەی نادیاری بکەی بکەرەکە ئەوە لێرەدا ئەوە ئاماژەدام بۆی کە ئایا بزانین کاریارگەدەر بۆچی بەکاردێت بۆ ئەو سێ حالەتە بەکاردێت بۆچی گوتمان بۆ تەواوکردنی واتای ڕستە شێوازی بۆ گۆڕینی کاری تێنەپەڕ بۆ کاری تێپەڕ و بۆ دروستکردنی بکەر نادیار ئەوە کاری یارگەدەر کە بۆچ بەکاردێت دوای ئەوە دێنە سەر چی دێنە سەر ڕاهێنانەکان تەبعەن پێم وایە کاریارگەدەر ئاسانە ڕوونە یعنی هیچ قورسیەکی تێدا نیە تەنها ئەوەندەیە بەس ئەلێرەدا پێشەوەی ڕاهێنانی یەکەم هەلکەین ئێکسەر بەسەرعی دووبارە یەکەمەوە دەڵێن کاریارگەدەر ئەو کارەیە کە دەکەوێتە ڕستەوە لە ڕستەکەدا پێویستە کاری سەرەکی هەبێت نو و لە هەمان کاتیشا کاریارگەدەرەکە دەکەوێتە پێش کاری سەرەکی لە ڕستەدا وەک ئاماژەشم بەوەدا کە لە بۆ چی بەکاردێتن تەمعەن گوتمان لە بۆ بکەر نادیاری دەک بەکاردێت لە ڕستەدا و دەک بەکاردێت بۆ گۆڕینی کاری تێنەپەڕ بۆ کاری تێپەڕ کە ئەوە لە دەرسەکانی پێشتر ئاماژەم پێدایە ئەگەر بیرخۆتانی بهێننەوە هەروەها بەکاردێت بۆ تەواوکردنی واتای ڕستەی شێوازی ئەوە مەبەست لە کاریارگەدەر ئەگەر بێنە سەر ڕاهێنانی یەکەم ڕاهێنانی یەکەم دەرێتی ئەم کاریارگەدەرانە لە ڕستەدا بەکاربهێنە دەتوانین دەبوو دەگونجێت دەوێرم دەڵێم جا لێرەدا جەدۆڵەکەم کردیە لە لایەکی کاریارگەرەکان نووسیە وەک دەتوانین دەبوو دەگونجێت دەوێرم ئەو جا دوای ئەوە لە بەرەکەی تر لە ڕستەکانمان نووسیە جا لێرەدا دەتوانین ئەگەر وەکو کارێکی یارگەدەر ئەگەر بیخێنە ڕستەوە دەرێن چی دەرێن دەتوانین کارەکە ئەنجام بدەین لێرەدا دەتوانین دەبێتە کاری یارگەدەر کارەکە ئەوە هیچ ئەنجام بدەین ئەوە لێرەدا کاری سەرەکی ڕستەکەیە ئەنجام بدەین دەبێتە کاری سەرەکی ڕستەکە دەبوو ئەگە بیخمانەوەی بیخەین ناو ڕستەوە دەرێن چی دەبوو پرۆژەکەمان تەواو کردبە کاری سەرەکی ئەو ڕستەیە چیە کردبە دەبوو دەبێتە کاری یارگەدەر دەگونجێت ئەگەر بخێنە ڕستەوە دەرێن چی دەگونجێت ئەوان تێبەکان بهێنن لێرەدا بهێنن دەبێتە کاری سەرەکی ڕستەکە دەگونجێت دەبێتە کاری یارگەدەر دەوێرم ئەگەر بخێنە ڕستەوە دەڵێن چی دەڵێن دەوێرم لە ڕووبارەکە بپەڕمەوە لێرەدا دەوێرم دەبێتە کاری یارگەدەر ئەنی کاری سەرەکی ڕستەکە چیە بپەڕمەوە پەڕینەوەکە لێرەدا دەبێتە کاری سەرەکی ڕستەکە دەوێرم دەبێتە کاری یارگەدەر و لە هەمان کاتیشا لە پێش کاری سەرەکی ڕستەکە هاتووە ئەوجا کۆتا کاری یارگەدەرمان دەڵێم ئەگەر بخێنە ڕستەوە دەڵێن چی دەڵێن دەڵێم ئۆتۆمبیلەکەم بفرۆشم لێرەدا دەڵێم دەبێتە کاری یارگەدەر بفرۆشم یان فرۆشنەکە لێرەدا دەبێتە کاری سەرەکی ڕستەکە و لە هەمان کاتیشا دەرێن چی دەرێن دەڵێم کە دەبێتە کاری یارگەدەر لە پێش کاری سەرەکی ڕستەکە هاتووە کە فرۆشنەکەیە کە دەرێن بفرۆشم ئەوە بە نیسبەت ڕاهێنانی یەکەم بێنە سەر ڕاهێنانی دووەم ڕاهێنانی دووەم دەرێتی ئەم کاری یارگەدەرانە لە ڕستەدا بەکار بهێنە بە مەرجێک جارێک ببێتە کاری سەرەکی ڕستەکە جارێکیش ببێتە کاری یارگەدەر لە ڕستەکەدا واتە ئەو
کو هەندێک وشەی دایدێک کە کاری یاری دەرن دەیان خێ ناڕستەوە بە مەرجێک لە ڕستەیەکی ئەم بێتە کاری سەرەکی ڕستەکە یعنی واتانە بێتە کاری یاری دەر بەڵکو بێتە کاری سەرەکی ڕستەکە جارێکیان بێتە خۆ ببێتە کاری یاری دەر وەک لێرەدا کە ئێستا ئاماژەمان پێدایە یان تۆمارمان کردێ دەرێن چیم جار لە پێشەوە دێن جەدۆلێک دروست دەکەین لە جەدۆلەکەیە وش ئەو کاری یاری دەرەکان ڕیز دەکەین ئەو جا جارێکیان کاری یاری دەرە دەکەین ناڕستەوە کە دەبێتە کاری سەرەکی و جارێکیان دەکەین ناڕستەیەشتەوە دەبێتە کاری یاری دەر هەروەک لۆ نمونە لێرەدا کاری یاری دەدەری دەبێت دەبێت دەخەینە ڕستەوە دەبێت لێرەدا دەیخەمە ئەو ڕستەوە کە دەبێتە کاری سەرەکی وەک کاوە دەبێت بە مامۆستا لێرە لە ڕستەی کاوە دەبێت بە مامۆستا هیچ کارێک ترمان هەیە جگە لە دەبێت نەخێر نیمانە کەواتە لێرەدا دەبێت دەبێتە کاری سەرەکی ڕستەکە چونکە هیچ کارێک ترمان نییە تاوەکو بڵێن ئەوە کاری یاری دەرە لێرە کاوە دەبێت بە مامۆستا لێرەدا دەبێت دەبێتە کاری سەرەکی ڕستەکە لە ڕستەی دووەمدا دەرێن چی دەبێت بچم بۆ زانکۆ لێرە تا دەبێت بچم بۆ زانکۆ دەبێت دەبێتە کاری یاری دەر لۆ لەبەر چی لەبەر ئەوەی بچم یعنی چوونەکە لێرەدا بچم دەبێتە کاری سەرەکی ڕستەکە بۆ زانکۆش ئەوە دیارە ڕوونە لە وشەی دووەمدا دەمەوێ ئەگەر بخەینە ڕستەیەکەوە بەمەرجێک بێتە کاری سەرەکی ڕستەکە وەک تێبەکەی منی دەوێ کتێبەکەی منی دەوێ لێرەدا جگە لە دەوێ هیچ کارێک ترمان هەیە نەخێر نیمانە کەواتە لێرەدا دەوێ دەبێتە کاری سەرەکی ڕستەکە ئەگەر با هەتا باو کارێک ترمان هەبە ئەو کات دەمانگۆ دەبێتە دەوێ دەبێتە کاری یاری دەر بەڵام لێرەدا لەبەرەوە هیچ کارێکمان نیە لێیە بوتێ کاری سەرەکی ڕستەکە وەک دەرێن کتێبەکەی منی دەوێ ئەگەر بمانەوێت دەمەوێت بخێنە ڕستەیەکەوە بێتە کاری یاری دەر دەرێن چی دەمەوێت کتێبەکە بکڕم لێرەتا دەمەوێت دەبێتە کاری یاری دەر لۆ لەبەرەوەی بکڕم کاری سەرەکی ڕستەکەیە کەواتە کارەکە چیە لێرەدا کڕینە کڕین دەبێتە کاری سەرەکی ڕستەکە دەمەوێت دەبێتە کاری یاری دەر لە وشەی سێمدا هێنایە هێنایە ئەگەر بخێنە ڕستەوە بێتە کاری سەرەکی ڕستەکە دەرێن چی نەسرین دیوانەکەی مەحوی بۆ من هێنا نەسرین دیوانەکەی مەحوی بۆ من هێنا لێرەدا هێنا دەبێتە کاری سەرەکی ڕستەکە لۆ لەبەرەوەی نەسرین ناوە دیوانەکە بەرکارە مەحوی ئەنێن ناوە بۆ من ئەوە هەر بۆ من یان جێناوە هێنا دەبێتە کاری سەرەکی ڕستەکە ئەدی ئەگەر بکەینە ڕستەیەکەوە ببێتە کاری یادەر وەک لەو ڕستەیە دەرێن چی منداڵەکەی هێنا گریاندن منداڵەکەی هێنایە گریاندن لێرەدا هێنایە دەبێتە کاری یاری دەر گریاندن دەبێتە کاری سەرەکی ڕستەکە ئەوە بکەرنادیاریشە کە دەمانگۆ مەسەلەن دەبۆ چ بەکاردێەوەی کاری یاری دەر دەرێن بۆ بکەرنادیار وەکو لێرەدا منداڵەکەی هێنایە گریاندن چۆ هێنایە گریاندن دیار نییە بەڵام منداڵەکەی ئەو هێنایە گریاندن بەڵام ئەو چیە دیار نییە کەواتە لێرەدا دیار نییە منداڵەکەی هێنایە گریاندن لێرەدا هێنایە دەبێتە کاری یاری دەر و لە پێش کاری سەرەکی ڕستەکە هاتووە کە گریاندن کاری سەرەکی ڕستەکەیە لە وشەی دوێت وشەی چارەم دوێتە دوێت ئەگەر بکەینە ڕستەیەکەوە بەمەرجێک بێتە کاری سەرەکی ڕستەکە دەرێن چی مە دیارییەک دوێت ما دیارییەک دوێت ئەوە زۆر ڕوونە ئەدی ئەگەر بخێنە ڕستەیەکەوە ببێتە کاری یاری دەر دەرێن چی دەرێن دوێت زوو ژغە و ڕابم دوێت زوو ژغە و ڕابم لێرەدا دوێت دەبێتە کاری یاری دەر ڕابم دەبێتە کاری سەرەکی ڕستەکە لە وشەی پێنجەمدا خستە دەیخێنە ڕستەیەکەوە ببێتە کاری سەرەکی ڕستەکە وەک دایکم جلەکانی خستە خوارەوە دایکم جلەکانی خستە خوارەوە کەواتە لێرە داخستە دەبێتە کاری سەرەکی ڕستەکە ئازاد منداڵەکانی خستە پێکەنین لێرەدا ئازاد منداڵەکانی خستە پێکەنین لێرە داخستە دەبێتە کاری یاری دەر پێکەنینیش دەبێتە کاری سەرەکی ڕستەکە ئەوە بەنسبەت ڕاهێنانی دووەم ئەگەر بێنە سەر ڕاهێنانی سێیەم دەرێت چی ڕاهێنانی سێیەم ڕاهێنانی سێیەم دەرێت ئەو ڕستەیەشی بکەرەوە ڕستەکە دەرێتی دەبێت ڕۆمانەکە بخوێنمەوە ئەگەر بین ئەو ڕستەیەشی بکەینەوە دەرێن چی دەبێت دەبێتە کاری یاری دەر بۆ پێویستی لۆ لەبەرەوەی بخوێنمەوە کاری سەرەکی ڕستەکەیە ئەگەر لێرەدا دەبێت ڕۆمانەکە بخوێنمەوە شی بکەینەوە دەرێن چی سەرەتا دەبێت کاری یاری دەرە بۆ پێویستی دوای ئەوە ڕۆمانەکە ڕۆمانەکە ناوە تاکە ناسراوە گشتیە بەرکارە
برکاله رومانه که در اینسی رومانه که ناوه تاکه ناسراوه گشتیه برکاره میم دبیت چی بخوین مولیره دا میم میم دبیت جنایوی لکاو بو کسی یکمی تاک بکره چه رومانه که دخوینه او او امنم امنش چه ما لیره دا بمیم حاتیه میمکر دبیت جنایوی لکاو بو کسی یکمی تاک و لهما کاتش دا بکره لو بوتیه بکر لبره او او دا چیت رومانه که دخوینه تو او هسته او بانزم دانی کاره که او جا او پاشگره بخوین مولیره دا او دبیت پاشگر او بنسبت او شکرنوا بو او رسته دوباره یکم او گوتمان دبیت کاری یارگه در و رومانه که ناوه تا که ناسره او گشتی برکاره چکا کوتی برکاره کمان و تا کوتی تا بر ایشه کمان که انزایم دیدن ایش چیه خوین نوه یا خوین نوه درین چیه خوین نوه کاری رانه بردوی دانانیه خوین نوه کاری رانه بردوی دانانیه و لهما کاری شا تیه پره لبر روی هر رسته گوتمان اگر برکاری تیه دابو کاره که دیبتا چی تیه پر لوی لیر داب بخوین مو دیبتا کاری رانه بردوی دانانیه و تیه پره میم دبیت زینای لکاو بو کسی یکمی تاک بکره او دبیت پاشگر او پاشگره او بنسبت شکر نوی او رسته یا دوی او کتایی پیدنی نو سپاس با جوی کرتن تانو یوی سر کرتن تان بودا خوازمو هیوا دارم سوتان لو بابا تورکتت نو به هیوای کاتی چخوش با هموتان